هنرمند هيثم برج هرم عفريني گوندê برج عبدال stranekenu بۆ شهید بناوی شهید ئامادەکریە. هەروەها هونەرمەند هەیسەم دەست بەکارێ موزیک و هونەرێ تەوی هونەرمەند عدنان دلبرین ساڵە 1994 دەکریە و ئەو یەکژ دامەزرێنەرێ گروپên ڕۆسێل و ڕامانیە. شهید کەتی ئەو دۆستێ من وەرگەرژ دنیێ هەواڵی من دایکام دگریل سەر بۆڤێ من برای من و خوشکا من شهید کەتی ئەو دۆستێ من وەرگەرژ دنیێ هەواڵی من دایکام دگریل سەر بۆڤێ من برای من و خوشکا من مگری دایێ مگری مگری هزدرێ چاوا تو نەبارین شهید نامرە مەکەنالین مگری دایکا شهید مگری